لێسە دۆخی باخچەکان لە هەرێمی کوردستانا بە پێی ئەو پێوەرەی کە دانراوە لەسەر ئاستی جیهانی لە لایەن ڕێکخراوێکەوە، ڕێکخراوی با بڵێین کۆمەڵەی ئەوروپی بۆ باخچەکان، کە ڕێکخراوێکی تریش هەیە بە هەمان شێوە هەر لەسەر ئاستی جیهانیش بە هەمان ناو، کورتکراوەکەی EAZA یە. ئەم ڕێکخراوە چەند پێوەرێکی داناوە بۆ ئەوەی کە باخچەکان بە چ پێوەرێک و بە چ ئامانجێک دابمەزرێن. بە پێی ئەو پێوەرانە بێ لە هەرێمی کوردستانە دۆخی ئاژەڵی کێوی بە گشتی و دۆخی باخچەی ئاژەڵانیش بە تایبەتی لە دۆخێکی زۆر ناهەموارایە و زۆر لە دواوەیە، با بڵێین دواکەوتووشە بە هەموو پێوەرەکان، لەبەرئەوەی کە یەکەم ئامانج کە ئامانجی باخچەی ئاژەڵانە ئەویش کە پاراستنی گیانەوەری کێوییە بە شێوەیەکی گشتی یەکەم ئامانج، ئەوان ئەو پێوەرەیان تیا نییە و ڕەنگە هەنێکیان ئیدیعای ئەوە بکەن کە مەبەستیان پاراستنی گیانەوەری کێوییە، بەڵام لە ڕاستییا وا نییە لە دۆخی حەقیقی ئەوەی کە ئەیبینین ئەوە نییە. من گەر بە نموونە باسی ئەوە بکەم کامەیان لەسەر دۆخی لەسەر ئاستی جیهانییە، بەڕاستی وەکو وتم هەنێکیان ئیدعای ئەوە ئەکەن کە لەسەر ئاستی پێوەری جیهانین، بەتایبەتی بۆ نموونە ئەو باخچەی ئاژەڵانی هەولێر کە تازە دامەزراوە، ئەم باخچەی ئاژەڵانە ئەڵێت کە ئێمە ئەندامین لە کۆمەڵگەی جیهانی بۆ باخچە بۆ باخچەی ئاژەڵان، بەڵام لە ڕاستیە ئەم کۆمەڵەیە چەند پێوەرێکی داناوە کە ئەوەی بە چاوی خۆمان ئەیبینین لە باخچەی ئاژەڵانی هەولێرە مەوجود نییە بە هیچ شێوەیەک. بۆ نموونە ئەمان ئەڵێن بۆ ئەوەی license ەکەمان تازە بکەینەوە وەکو ئەندامێک بۆی هەم لە ئەندامێتیا بمێنینەوە چەند خاڵێکمان لێ داوا کراوە لە لایەن ئەو دامەزراوەیەوە کە ئەبێ جێبەجێی بکەن. ئەو خاڵانە خاڵی زۆر زۆر قورسن کە پێویستە لەسەر ئەو باخچەی ئاژەڵانە جێبەجێی بکات. بەداخەوە جێبەجێی نەکردووە. تەنها ئەوەیە خۆیان ئەزانن کە خەڵک لە وڵاتی ئێمەیا زۆر بەدوای ئەو شتانەیان ناچێت یا جیهەتێکی حکوومی نییە کە لێپێچینەوەیان لێ بکا و بزانێت تا چ ڕادەیەک ئەمان با بڵێین ئەو خاڵانەیان تیا مەوجوودە. لەبەرئەوە توانن بە ئارەزووی خۆیان ئیدعای هەموو شتێ بکەن بەبێ ئەوەی کەس بە درۆیان بخاتەوە. خۆی وەکوو باسی من هەر بچمەوە سەر ئەو پێوەرانەی کە ئەم دوو دامەزراوە جیهانییە و ئەورووپییە دایانناوە لە ڕاستییا ڕووبەرێکی گەورە ئەوەنە گرنگ نییە وەک ئەوەی کە تۆ چی دابین ئەکەیت بۆ ئەو گیانەوەرانە. یەکێک لەو پێوەرانەی کە ئەمان داناوە بۆ ئەوەی بۆ نموونە هەر بێمەوە سەر نموونەکەی باخچەی ئاژەڵانی هەولێر، ئەوەی کە دانراوە بۆیان ئەڵێ تۆ ئەبێت یەکەم با بڵێین ئەو گیانەوەرانە بەپێی ژینگەکەیان جیا بکەیتەوە. دیارە کە ژینگەی سروشتی مەبەستمانەوە نییە تۆ بێیت بەشێک جیا بکەیتەوە بڵێی ئەمە باخچەی بەشی کیشوەری ئەفریقایە و ئیتر تەواو. ئەوان مەبەستیان لەو ژینگە و پێداویستییەیە کە بۆ هەر گیانەوەرێک پێویستە دابین بکرێ کە بەداخەوە لە باخچەی ئاژەڵانی هەولێرا مەوجود نییە. یەکێکی تر لە هۆکارە سەرەکییەکان بۆ باخچەی ئاژەڵان ئەڵێ نابێ بە هیچ شێوەیەک خۆراک بدرێ بە گیانەوەرەکانی کە لەوێ ڕاگیراون، کەچی تۆ بچۆر باخچەی هەولێر با بڵێین گێزەر و کەهوو ئەفرۆشن بە پارە پێت بۆی بیەی بە هەنێک لە گیانەوەرە گیاخۆرەکانیان کە ئەمە خۆی بۆ خۆی مەترسی زۆری لەسەرە و نابێ بە هیچ شێوەیەک بکرێ، بەڵام لەوێ مەوجودە. ئێ باشە ئەگەر تۆ ئەندامیت لە ڕێکخراوێکی وا گەورە چۆن یەکێک لە پێوەرە سادە و ساکارەکانیان جێبەجێ ناکرێت؟ ئەوە خۆی بۆ خۆی کێشەیە بەداخەوە. یانی ئەوەی من سەیرم کردووە هیچ لەو پێوەرانەی مەوجود نییە و دووبارەکردنەوەیەک بەس بە با بڵێ بە ڕووبەرێکی گەورەتر دووبارەکردنەوەی هەموو ئەو باخچەی ئاژەڵانی وەکو کاتی خۆیم لەگەڵ کەند هەبوو لە هەورێ کە زۆر زۆر لە حاڵەتێکی زۆر خراپا بوون، ئەمەیان داخست و هاتن پارێزگاری هەولێر خستێ تەندەرەوە. بەڵام بەداخەوە ئەوانەی کە یەن پرۆژەی باخچەی ئاژەڵانە کە لە وڵاتی ئێمەیا بازرگانەکانن، بازرگان کە هەموو گرنگیەک پێ ئەیا گیرفانی خۆیەتی و پارە پەیاکردنە، لە کاتێکا ئەوان ئیدعای ئەوەکەن ئامانجی سەرەکیان گرنگیدانە بە دۆخی گیانەوەران و پارێزگاریکردنە لە گیانەوەران، بەڵام ئەوە بەڕای من ئیدعایەکی زۆر گەورەیە و پێویستە بیشی سەلمێنن کە نەیانتوانی بیسەلمێنن. ئێستا وەکو وتم یەکێک لە پێوەرە سادە و ساکارەکان پاراستنی مافی گیانەوەرەکانە، ئیتر بە هەر شێوەیەک بێت. ئایا گیانەوەرەکە پێویستی بە خۆراکێکی تایبەت هەیە؟ بۆ نموونە هەنێک جۆری مەیمون کە ڕائەگیرێت لە وڵاتی ئێمە جۆری بابون و ماکاک. تاک. ئەم جۆرە مەیمونانە هەنێک پێداویستی تایبەتیان هەیە، هەم لەو شوێنەی کە لێی ڕائەگریت، هەم لەو خۆراکەش کە پێی ئەیەیت، هەم لە چارەسەری سروشتیش کە پێیان ئەیەیت. لە یەکێک لە پێوەرەکانی کە ئەم دوو دامەزراوە جیهانیە دایانناوە ئەڵێ ئەبێت تۆ بەشێکی خاس و تایبەت بە veterinary ت هەبێ کە بەردەوام ئاگای لە تەندروستی ئەم ئاژەڵانە بێ کە لەم باخچەیە بەداخەوە نییە. یەکێکی تر لەوانە ئەوەیە کە تۆ ئەبێت بەشێکی تایبەت وەکو کۆگایەکی ساردکەرەوەی تایبەتت هەبێت کە ئەو خۆراکانەی تیا هەڵگریت کە پێویستە بۆ هەر یەکێک لە جۆرە گیانەوەرانە کە ئەمە لە ئێستایا لەوێیا نییە. یەکێکی تر لەو تایبەتمەندیانە ئەڵێ نابێ بە هیچ نابێ بە هیچ شێوەیەک گیانەوەری ماڵی ڕاگیری ئەمان سەگ و بزنی ماڵیان ڕاگرتووە کە ئەمە خۆی بەخۆی هەم ڕووبەرێک داگیرەکات هەم تێکەڵبوونی گیانەوەری ماڵی لەگەڵ کێویا زیانی زۆر ئەگەیەنێ بەڵام ئەوان ئەوەرەوەیە لەبەری گرنگیان بە حەز و ئارەزووی خەڵک بۆی خەڵک بێت خواردن با بە گیانەوەرەکان و بەڕاستی ئەوەی من بینیومە زۆر ینی کەسی بە حسابم مسەقەف چوونەتە ئەوێ vlog یان کردوە ئێستا لە یوتیوب دای ئەنێن زۆر خۆشی لەوە بینن کە خواردنێن بە گیانەوەرەکە و یەنە دەرەوە ئەڵێن بەڕاستی باخچەیەکی ئاژەڵانی زۆر خۆش بوو بەبێ ئەوەی ئەوان درک بەوە بکەن کە هەنێک پێوەری تایبەتی هەیە ئەم باخچەیە تیا نییە بەڵام ئیدیعای ئەوە ئەکەن بەداخەوە. بە سادەترین زمان گیانەوەری کێوی لەگەڵ ئاژەڵی ماڵییە لەبەرئەوەی بە شێوەیەکی سروشتی تێکەڵبوونیان نەبووە و لەبەرئەوەی ئاژەڵی ماڵی بەردەوام تێکەڵبوونی لەگەڵ مرۆڤا هەبووە هەڵگری هەنێک نەخۆشی و ڤایرۆس و بەکتریا و مشەخۆر و کەڕوو هەیە کە لە ئەنجامی بەرێکەوتنی لەگەڵ گیانەوەری کێویە ئەیگوازێتەوە بۆیان کە ئەمە بێ بە مەترسیەکی زۆر گەورە بۆ گیانەوەرە کێویەکان. یانی بە شێوەیەکی ئاشکرا ئەوەی کە ئەیبینیت گیان ئاژەڵی ماڵی پێویستی لەبەری پەیوەستە مرۆڤەوە تایبەتمەندی خۆی هەیە هەنێ پێداویستی خۆی هەیە نابێت لە قەفەزە ڕایگری هەنێک سەگ سەگ خۆی بە سروشتی خۆی دەستەمۆ و ماڵیە ئێمە با باسی ئەوە نەکەین هەنێک سەگ هەیە کە لەسەر جادەکانە بە بەرەڵایی هەن کە ئەوانیش خۆیان پێویستیان بە مرۆڤ هەیە لەبەر ئەوە تۆ نابێ ڕایانگری لە ناو قەفەزا چونکە ئەمە تووشی چەنەها کێشانەکە هەم ئەوان تووشی نەخۆشیە بن هەنێک جۆری parasite ئێستا گەر تۆ بچیت سەردانی باخچەی ئاژەڵانی نەورۆز بکەی لە سلێمانی ئەبینی هەموو ئەو گیان ئەو ئاژەڵە ماڵیانەی ڕایانگرتووە لە سەگ و پشیلە و بزن و ئەوانە هەمووی نەخۆشی مشەخۆریان هەیە پێوەی ئەناڵێنن بە ئاشکرا پێیانەوە دیارە ئەمە یەکێکە لە سادەترین هۆکارەکان کە نابێ ئاژەڵی ماڵی ڕاگری لە باخچەی ئاژەڵانە لە باخچەی ئاژەڵەکانیان کە ئەوان ئەڵێ مەبەستی سەرەکیمان پاراستنی گیانەوەری کێویە بەڵام هەرچی ئەو شتانی کە نابێ بکرێ لە باخچێکی ئاژەڵانە ئەوان دووبارەیان کردەوە ئەیکەن یەکێک لەو نمونانە بۆ نمونە کافتریا و ڕێستۆرانتی لێیە کە بەردەوام مۆسیقا و مۆتاربۆ ئیشەکات کە ئەوە خۆی بۆ خۆی ژینگێکی ناسروشتی دروست کردووە بە گیانەوەرەکان کە بێزاریانەکە کە لە ڕووی نەفسیەوە سەریان لێ ئەشێوێنێ هەر لە تەنیشتی بۆ نمونە ئەو گۆرانی و ڕەقس و سەمای کە لێ ئەدرێ لە تەنیشتەوە شێرێک دانراوە ئەمە خۆی بۆ خۆی نەگونجاوە لەبەرەوە یعنی ڕاستە زۆر نزیک نەبن لە شارەکانەوە ژاوەژاو تەسیریان تێنەکە بەڵام ئەگەر ڕووبەرێکیان بۆ دابین بکەیت تەنانەت لە دەرەوەی شارەکانیشا بن گرنگ ئەوەیە کە تۆ ئەویان بۆ دابین بکەیت کە لە بە سروشتی هەیە. ئەوەی کە من باسێکم هەولێر لەوەچێ باشترین باخچەی ئاژەڵان بێ لە هەرێمی کوردستانە لە کاتێکا لە باخچەکانی تر هەمووی زۆر زۆر لە قەیرانان ئەو باخچەی کە بە هەمان شێوە چاڤیلاندیش کە کراوەتەوە چاڤیلاندی گیراوە بە بازرگانێک پرۆژەی بازرگانێک ئەمە خۆی بۆ خۆی قەیرانەکەیە کە ئەو کەسانەی یەن ئەم پرۆژانەکەن مەبەستەکەیان بازرگانیە و دەستکەوتنی دەخلێکی مادیە بۆ خۆیان شەخسی خۆیان ئێستا چاڤیلان بۆنمونە تازە کراوەتەوە کەچی هیچ پرسێکی بە بۆنمونە بە باخچەی ئاژەڵانی هەولێر نەکردووە کە ڕەنگە لە هەنێک پێوەرە ئەوان زیاتر ئاگادار بن چونکە گەر تۆ بچی search ێ بکەی لە ویکیپیدیایە هەنێک قسە و با بڵێین پێوەری زۆر جوانی نووسیوە باخچەی ئاژەڵان بۆ خۆی باخچەی ئاژەڵانی هەولێر کە ئەڵێ ئێمە ئەبێ ئەمە بکەین و ئەمە کراوە لە کاتێکا چاڤیلان ئەسڵەن ئاگای لەو وەزعەش نییە بەداخەوە ئەو بەس هەنێک ئاژەڵی هێناوە و خەڵکی هێناوە بەس بۆی تەماشایان بکەن. دۆخی باخچەی ئاژەڵان لە هەرێمی کوردستانا بە تەواوی لە قەیرانایە بە کوردست بە سلێمانیەوە بێ بە هەولێرەوە بێ بە دهۆکەوە بێ ڕەنگە دهۆک تا ئاستێکیش لە دۆخێکی باشترا بێت چونکە ئەو لە دەستی بازرگانێکی ئاشکرا نییە و خەمخۆری زیاترە و پسپۆری veterinary ش ئەوەی من ئاگادار بم پسپۆری veterinary یان هەیە بەڵام بەداخەوە ئەوەی کە لە هەولێرا بینرێ لەبەرئەوەی ڕووبەرێکی گەورەتریشی هەیە و ژمارەیەکی زیاتری گیانەوەریشی هەیە لەبەرئەوە قەیرانەکە زۆر زۆر زیاترە بێ بۆیان. خۆی هەر گیانەوەرە هەر ئاژەڵە و پێویستی بە خۆراکی تایبەتی خۆی هەیە ئنجا ئەو خۆراکە هەم. بۆ نموونە گەر سەیری گیانەوەرێکی گۆشتخۆری وەکو شێر بکەین، شێر بە سروشتی خۆی لە ناو ژینگەکەی خۆیا ڕاوی یەک ئاژەڵ بە تەواوەتی یەکە و لە هەموو پارچەکانی ئەم ئەم ئاژەڵە ئەخوات، بەڵام لە ناو باخچەی ئاژەڵەکانا ڕەنگە تەنها قۆڵی حەیوانێکی بۆ دابین بکرێ لە ڕۆژا، ڕەنگە ناوسکەکەی بەرێ، ڕەنگە دەسەکەی بەرێ، ئەمە خۆی بۆ خۆی کێشەیە لەبەرئەوەی ئەو ڤیتامین و پێداویستیە خۆراکیانەی کە شێرەکە بە سروشتی دەستی ئەکەوێ لە هەموو بەشەکانی ئەم گیانەوەرە لە باخچەی ئاژەڵانا دەستی ناکەوێ، لەبەرئەوە باشکرا بینین لە باخچەی ئاژەڵەکانا شێرەکان لاوازن، نەقسی ڤیتامینیان هەیە، کێشەی ئێسکی پوکانەوەی ئێسکەکانیان هەیە، ئەمە کێشەکەیە بە دڵنیاییەوە بەتایبەتی بۆ زۆرێک لە گۆشتخۆرەکان، بە هەمان شێوە بۆ بۆ گیاخۆرەکانیش بۆ نمونەیە بۆ هەنێک گیانەوەری وەکو ورچ کە هەمە چەشتە خۆرە لەوە لە باخچەی ئاژەڵەکانی ئێمە بینی نان ئەیەن بە ورچ کە ئەمە بۆ خۆی سروشتی نییە چونکە ورچ لە سروشتی خۆیان نان ناخوا تێکەڵەیە کە diet ەکەیان خواردنی ورچ تێکەڵەیەکە لە هەنێک جۆر میوە کە لە سروشتا هەیە وەکو توتڕک و berry و ئەوانە بەروبوومەکانی هەنگوین کە بە سروشتی خۆی ئەیدۆزێتەوە لە کرۆکی دارەکانە ئەگەر سەرچاوەی ئاوی نزیک بێ ئەوە ماسی ڕاوەکە ئەگەر لە ناوچەی شاخاویە بێ اعتماد دەکاتە سەر هەنێک جۆری خشۆکی وەکو کیسەڵ و ئەوانە ئەمە خواردنەکەیەتی بەڵام ئەمان بەداخەوە لە هەم شوێنێک کۆگایەکیان نییە بۆ هەڵگرتنی ئەو گۆشت و پێداویستیانەی کە ئەبێ بیەن بەو ئاژەڵانە هەمیش کارێکی وایان نەکردووە کە خەمی یەک بە یەک لە ئاژەڵەکان بخۆن چونکە هەم زۆری تێچێ پارەی زۆری ئەوێ کە ئەوان مەبەستیان نییە خەرجی بکەن. کاتی خۆی لەگەڵ تیمێکی پسپۆڕی veterinary لەگەڵ سنوقی نێودەوڵەتی بۆ پاراستنی گیانەوەری کێوی IFAO ی پێوترێ International Fund for Animal Right Organization ئەم ڕێکخراوە کە هات سەیری باخچەی ئاژەڵانی نەورۆزی کرد سەیری کرد هەموو ئەو گیانەوەرانە کێشەی نەخۆشیان هەیە بە تایبەتی خشۆکەکان ئاسانترین شێوە بۆ ئەوەی چونکە خشۆکەکان پلەی گەرمی لەشیان بەدەستی خۆیان نییە ینی نایگۆڕن لەبەرەوە زۆربەیان لە کاتی وەرزی زستانە بۆ نمونە ئەچنە دۆخێکی متمون متبوونەوە بەڵام تۆ چیەکەی لە باخچەی ئاژەڵانە کە ئەم شتەی بۆ دابین بکەی هەنێکیان پێویستیان بۆیە کە کون و خانووی تایبەتی بە خۆیان هەبێ خۆیانی تیا بشارنەوە بۆی ڕووناکییان بەرنەکەوێ بۆ نموونە ئەمە هیچ دابین نەکراوە هەنێک لەم خشۆکانە بۆی چارەسەری گۆڕینی پلەی گەرماکەیان بکەی ئەبێ جۆرێک لە ڕووناکی UV light یان بۆ دابنێی کەمە زۆر ئاسانە چارەسەر بکرێ بەس چونکە شارەزاییشیان نییە و پرس بە شارەزاش ناکەن ئەمانە بە هیچ شێوەیەک نابینی کە دابینیان کردبێ بۆ نموونە هەنێک تیمساحیان ڕاگرتووە تیمساح Nile crocodile یان هێناوە بۆ نموونە یان تیمساحی ئەمریکیان هێناوە ئەمانە یعنی بە قەبارەش گەورەن بەڵام هیچ لە ڕووبەرێکی تایبەتیان بۆ دابین نەکردوون حوزێکی ئاویان بۆ داناون و ئازانن ئیتر ئەمە هەموو ئیشێکی باشیان کردووە. باخچەی ئاژەڵان یەکێکی تر لە پێوەرەکانی ئەوەیە کە بە هیچ شێوەیەک نابێ مرۆڤ نزیک بکەوێتەوە لە ئاژەڵەکان و نابێت دەستیان لێبات. ئیلا بۆ ئەو گیانەوەرانەی کە ڕێپێدراون لە ژێر چاودێری ستافی باخچەی ئاژەڵانەکە ئەبێت. ئەوەی لە ئێمە لە کوردستان ئەیبینین وانییە بەداخەوە. وەکو وتم جارێک کە تۆ ئەچیتە ژوورەوە مناڵیشت لەگەڵا بێ بە هیچ شێوەیەک کەسێکت لەگەڵا نییە کە بەردەوام لەگەڵتا بێ وەکو سەرپەرشتی باخچەکە بکات. هیچ کەسێک ئاگای لێ نییە. لەبەرئەوە. بە دڵنیاییەوە ینی ئەو ئەگەریەوە هەیە کە پەلامار ڕووبات و لە ڕابردوو شاڕووی یاوە بەڵام ئەوان بۆ چارەسەرکردنی ئەمە ئەچن قەفەز گیانەوەرە دڕندەکانە خەنە قەفەزێکەوە کە بە تەواوی تەلبەنی کراوە دوسێ چین تەلبەنی ناشرینی بۆ کرێت کە ئەسڵەن ئەمە خۆی بۆ خۆی سروشتی نییە بەو شێوەیە ئەیانەوێت مەترسیەکان کەم کەنەوە. بەدەستی حکوومەتەوە بێ یان کەرتی تایبەتەوە هەبێ پێویستە یاسایەکی تایبەتی هەبێت کە ئەمانە ڕێک بخات کە مافی ئاژەڵەکان ڕێک بخات کە پێوەرەکان دیاری بکات هەر کەسێک کە پرۆژەیەکی هەیە بۆی باخچەیەکی ئاژەڵان بکاتەوە ئەبێ ئەو پێوەرە تایبەتانەی تیابێ ئەنجا ڕێگەی بیرێ مۆڵەتی پێ بدرێت بەڵام بەداخەوە لە ئێمە لە ئێستایا حکوومەت بۆ نمونە پارێزگاری هەولێر ئەگەر تەندەرێکی یاوە بە بازرگانەکان ئەتوانن بێنە پێشەوە چونکە پرۆژێکی وا زەبەلاح تا ئێستا. لاوەچێ 20 ملیۆن دۆلاری تێچوو بێ کە ئەمە لە توانای هەموو کەسێکانیە لە توانای حکوومەتیشانیە لە ئێستاە بۆیە ئەمان ئەیانەوێ شتێک هەبێ لە وڵاتەکەیانە کە بە حسابی خۆیان شانازی پێوە بکەن بەڵام بەو شێوە غەڵەتە ئەیبەن چونکە وەکو هینەڵێت لای خۆمانڵێ قەپی گەورە ئەگرین کە قەپی گەورە شێگرین پێویستی بە پارەیە کە لە توانای حکوومەت خۆیان نییە بەڵام ئەوەیە پێویستە یاسا هەبێت بۆ ئەوەی تایبەت بکرێ بە باخچەی ئاژەڵانەکان و پێناسەی هەرێکێک لەو مادانە بکرێت کە پێویستە بزانین باخچەی ئاژەڵان چییە و ئامانجەکان لە باخچەی ئاژەڵان چییە و پێویستیشە لیژنەی تایبەتی دابنرێ بۆ ئەوەی چاودێری و لە پێچینەوەی ئەو باخچانە بکرێت ئەگەر خاوەنەکانیان سەرپێچی یاساکەی کرد. کۆمەڵەی ئەوروپی بۆ بەڕێوەبردنی باخچە ئاژەڵان لە ئەو پێوەری کە دایناوە ئەڵێت کە ئامانجی سەرەکیان ئەبێ بۆ پاراستنی گیانەوەری کێوی بێت کەواتە و ئەو پێوەرانە نیوتووە تۆ دەخلی مادی سوودی دارایی نەبینی بە پێچوان و ئەتوانی سوودی دارایی ببینی بەڵام ئامانجی یەکەمت پارە نەبێ ئامانجی دووەمت پارەکە بێ لە ئەنجامی ئەوەیە گەر تۆ باخچەیەکی جوان و لەسەر ئاستی پێوەری جیهانی بکەیتەوە خۆی بۆ خۆی هەم شانازیە بۆ خۆت هەم خەڵکیش حەزەکا سەردانی بکا و بۆ لە ڕێگەیەوەشەوە دەخلێکی مادە و قازانجی ئابووریەکەی کە کەس ئەوە با بڵێن نکۆڵی لێ ناکا و گلەیشت لێ ناکا. چارەسەرەکان ئەوەیە کە پێویستە بە پێی پێوەری جیهانی ڕاستە هەنێکمان لە ئێستا ئاگادارین کە پێوەری جیهانی هەیە بەڵام ئیدعای واکەین کە جێبەجێیەکەین و بەڵام لە ڕاستیشا لە ئەرزی واقع جێبەجێی ناکەین لەبەر ئەوەی لێپێچینەوە نیە بۆیە گرنگە لێپێچینەوەکان هەبێ بۆیە پێویستە یاساکان هەبێ کە بەدوایانا بچێت. ڕووبەرێکی گەورە و بەرفراوانی وەکو 200 دۆنم بێ هەرچەندێک بێ گرنگ نییە ئەگەر تۆ هات و جۆرێک لە گیانەوەری وەکو ورچت خستە ناو قەفەزێکی قەفەزێکەوە کە ئەرزەکەیت بە چیمەنتۆ کردبوو دەوروبەرەکەی بە ئاسن گیرابوو کە خوارد کە نانت دایە بۆ نمونە ئەمانە هەمووی خۆی بۆ خۆی کێشەی سەرەتایین کە ئاسانە چارەسەر بکرێن بەڵام ئەوان لەبری چاوپۆشیان لێکراوە ئەوانیش بێباکن لە بابەتەکە.